سرخنوی شی کومولی مدنی شاری کرکو گردبنوی شان ریخستو لبنامیگ دا نارزای خوان با هلوشانوی لیستی کردستانی در بری و رایگن با هلوشانوی لیستی کردستانی به امیدی لای هولاتیان درز بو. ارلو چارچوه دا گروپی هلوستی زنکوی کرکوگ لبنامیگ دا نارزای خوان با هلوشانوی لیستی کردستانی لکرکوگ در بری و ایدانه ان کرد. روشان کرد دوا یک لیستی هوای کرکوچکان بو بلان بر جوندی تسکی حزبی و هوایی لچال دا. تا دید بازنی نارضایتیکانی چین و تیوژکانی پارزگای کرکو سبارت به هلوشانوی لیستی هاوبشی حزب لاینە کوردستانەکانی پارێزگاکە فراوانتر دەبێت. لەو چوارچەوەیەشدا ژمارەیەك لە ئارێکراوەکانی کۆمەڵی مەدەنی لە شاری کەرکووک لە گرتبوونەوەیەکیاندا ناڕەزایی خۆیان لە هەڵوەشانەوەی لیستی کەرکووکی کوردستانی دەربڕی. لە بەیانامەیەکیاندا ڕایان گەیاند بە هەڵوەشانەوەی ئەو لیستە نائومێدی و بێباوەڕیەکی گەورە لە نێوان کۆمەڵانی خەڵکی کوردستان بەگشتی و کەرکووک بە تایبەتی دروست بووە. اما وک ریخراوی کوملی مدنی و ریخراوی جنان و روزنامه نوسان و کسایتی روشنبیر و سربخو جمعوری شاری کرکوک به تندی نارضای خومندر ابرین برانبر هلوشاندوی لیستی کرکوکی کردستانی به هلوشاندوی او لیستان امیدی و بیباوری که گوره لانی و کوملانی خلکی کردستان به گشتی و کرکوک به تایبتی دروز بو امش او من پیاله که عقلتی تسکی حزباتی و ململانی سیاسی کن بر جواندی تایبتکان و قبول نکرنی یکتر کوتونتا پیش بر جواندی گشتی و چاره نوسی گلو دیار زور بده خواه حزب کردستان یکان لشاری کرکوک به یک لیستی یک گرتو نات نه حلب شارد نکان و امش فو کاره که لی خلشی کرکوک رونو اشکره کتون بورگا کار یکانی ازانن پیست بەدزەخت کردنەوە ناکە لەسەری ئەم جۆرە گرتبوونەوانەش ناڕەزایی شەقامی کوردیە بەرامبەر ئەو هەڵوێستە و هەرچەندە کارەکە چووە بەڵام بۆ مێژوو خەڵکی کەرکووک ڕۆشنبیرانی کەرکووک هەڵوێستی خۆیان تۆمار دەکەن سەبارەت بەوەی کە ڕوویدا لە کەرکووک کەرکووکی هەستا پارتیا کوردستانە بۆ بۆنەیەکی وا دەنگی نیە بۆ نایە وەکو سەرۆکی هەرێم که بیا خزه بکه تا از هکس نه تند بونه کی واقعیم که چاره نوسازی هچ آپاتی کرسانه نه پیامی کش بده. هر لا شوارچوی نارضایتی کنی هاولاتیانی کرکوک برانبر با هلوشانه ویلیستی کرکوچی کردستانی گروپی هلوستی زنکوی کرکوک گردبونوی چی نارضایان انجام داو لبیان نمیگ دا هلوشانه ویلیست کن ایرانه کردو اماشه ام با کرد لکات یک دا یک لیستی دروازه و هیوایک بو با کرکوچکن بەڵام بەهۆی بەرژەوەندی حزبیەوە ئەو خەونی و هیوایی کوردانی کەرکووک نەهاتە دی ئێمە وەکو گروپی هەڵوێستی زانکۆی کەرکووک بە هەموو شێوەیەکی دانەی هەڵوەشاندنەوەی لیستی کەرکووکی کوردستانی دەکەین کە تەمەنی تەنها 24 کاتژمێری خایەند لە کاتێکدا ئەمە دەروازەی هیوایەک بوو بۆ کەرکووکیەکان لە پێناو پێکەوە ژیانی ئاشتیانی کورد لەگەڵ پێکاتەکانی تر کە چی لە بەرژەوەندی حزبی تایبەتی ئەم هیوایی خەڵکی کەرکووکیان نێشت و ئامانجەکانی خەلکیان لە گۆڕدا بەڕاستی ئەمە هەڵەیەکی سیاسی گەورە بوو بەنسبەت شاری کەرکووکەوە نابووایە ئەو ململانە سیاسییانەی کە لە سێ پارێزگاکەی تری هەرێمی کوردستانە بوو حزبەکان لە نێوانی خۆیاندا بیان هێناتە شاری کەرکووکەوە ئەمە بە شودانی کەرکووک بوو ئەمە غەدرەژی گەورەک لە کەرکووک کەرکوچەکان کرا ئەمە وەکو بەرپرسیارەتیە کە لاسوێی ئێمە وەکو نەتەوەی کورد وەکو توێژی گەنج ئێمە پێمان باش بوو کە دژی ئەم بڕیارە بوەستینەوە کە ئەمە لێدانێکە لە دۆزی نەتەوەی کورد و دۆسەی کەرکووک بەتایبەتی هەڵوەشانەوەی لیستی هاوبەشی کەرکووکی کوردستانی حزب لاینە کوردستانەکانی کەرکووک لە ئێستادا وێڕای ناڕەزای شەقامی کوردی هاوکات گومانیشی لە نەبوونی هەڵوێستی سەرۆکایەتی هەرێمی کوردستان لەو پرسە چارەنووسازا لای هاوڵاتیانی پارێزگاکە دروست کردووە هاوکات داواکاریش بوون بە زووترین کات سەرۆکی هەرێمی کوردستان هەڵوێستی ڕەسمی خۆی لەو بارەیە ڕابگەیەنێت و ئەو گومانەیان بڕەوێنێتەوە دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک پەرلەمانتارەوە تالەبانی ئەندەمی هاوپەیمانی کوردستانی بە